گۆڕانی خێرای وەرزەکان بەهۆی گۆڕانی کەشوهەوا بە هۆکارێکی بەهێزی لە ناوچوونی هەنگدا دەدرێت. لەبەر ئەوەی هەنگ ناتوانێت وەک جاران هەڵاڵی زۆر و جۆرا و زۆر کۆ بکاتەوە. ساڵی 2016 بوو کە ئەو کاتە من لە کۆلێژی کوچکاڵ زانکۆی سلێمانی ئەم خوێند. ساڵی 2016 یەکێک بوو لەو ساڵانەی کە پلەی گەرمی زۆر بەرز بوو و بووە هۆی لە ناوچوونی مێشهەنگ لە هەموو جیهان. وە من هەوڵم دا یعنی بیر لە کارێ بکەمەوە کە ببێتە هۆی کە ئەوەی مێشهەنگەکان پارێزم بۆیە پیشەی هەنگەوانیم هەڵبژارت. و لەو کاتەیە من جەختم کردەوە لەسەر ئەوەی کە بە ئەکادمی ئیش لەسەر هەنگەکان بکەم. گوندی بێوری دەکەوێتە قەزای شارباژێر لە پارێزگای سلێمانی کە 1340 مەتر لە ئەستی ڕووی دەریا بەرزترە. ساکەر، پیشەی هەنگەوانی هۆکار بوو لەوەی ئەتوو بگەڕێەوە لە گوندا بنیشی؟ بەڵێ، بێگومان لەبەر ئەوەی پیشەی هەنگەوانی خۆی پێویستە کە لە شوێنێکی زۆر سرۆشتی و لە دوور لە خەڵک دای بنیت. چەند ساڵە لە گوندی بێورێدا ئەنیشی ئێستا لەبەر هەنگەوانی؟ بە نزیکەی تەقریبەن وا بۆ 6-7 ساڵ ئەچێکە من لێرە ئیشەکەم. تایبەتمەندی گوندی بێورێ کە وا بکات جیاواز بی لە شوێنەکانی دیکە و گونجاوتر بی بۆ بەخێوکردنی هەنگ چییە؟ بەڵێ، سروشتی ناوچەکەی و زائیدەن بوونی زۆرترین جۆری گوڵی سروشتی لەناو ئەم منتیقەیە وای کردووە کە زۆر باش بێ بۆ بەخێوکردنی هەنگ.